بەڵای پارتی دیموکراتی گەلان هەدەفە لە هەرێمی کوردستانەوە بڕیارە لەگەڵ زۆربەی حیزبەکانی هەرێم دیدار ساز بکات. شاندەکەی هەدەفە شەوی ڕابردوو گەیشتە هەرێمی کوردستان و لە پەروین بولدان هاوسەرۆکی هەدەفە و عوسمان بایدەمیر و فەلەکناس ئۆجاو ئیمام تاشچیئەر پەرلەمانتارانی هەدەفە پێکهاتووە. شاندەکە سێ ڕۆژ لە هەرێمی کوردستان دەمێنێتەوە و بڕیارە ئەمڕۆ لەگەڵ بەرپرسانی پارتی کۆب بێتەوە و سبەی نێژ لەگەڵ کۆمەڵ و شوعی و زەحمەتکێشان و یەکگرتوو کۆب بێتەوە. دووشەمە شاندەکە دێتە سلێمانی و لەگەڵ بزووتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کۆ دەبێتەوە.